کاک ڕێبوار با لە جەنابتەوە دەست پێ بکەین بەڵێ. کێشەکە چیە؟ کاک دکتۆر گیان ماوەی شەش ساڵە ئیسراحەت نەماوە لە ماڵی ئێمە خۆشی تیا نەماوە خانووی خۆم جێشت و هەموو شتێکم هەبووە لە لە لادێ هاتوومەتە شارەوە لەبەرئەوەی کە بە قسەی ژنەکەم بەس هیچ چارەسەریکی نەبووە چەند جار چوومەتە لای دکتۆر حەبوو دەرمان و دەرزی و هەچی هەچیم دەسەکەوێ ئەیەم بە حەبوو دەرمان و دەرزی هیچ چارەسەریکی نەبووە هاتوینەتە لای جەنابت بەشکم ئیشەڵا خێر دەگا عیلاجێکمان بکەی. جاری وایە عەلاگەکان هەمووی ڕیز بووە هەمووی هەر عیلاجی منە چارەسەر نازانم چا نابم بە هیچ چا نابم ئێ خۆ منیش نەخۆش بووم کێ چارەسەرم بۆ بدەزێتەوە ئیلا بێ ئەو چارەسەرم بۆ بکا. باش کاک ڕێباز گیان ئەڵێ من بەدەست خۆم نییە وەڵای ئەتوانی چی بکەم کێشەکەیم بۆ ئێمە باس کەی بە کورتی کێشەکەی چییە؟ وەڵای کاک دکتۆر ئێمە لە گوندێکی لە لادێیەکی نزیک شارین باشە هاتوینەتە شارەوە یانی بە قسەی ئەم بۆچی هاتینەتە بۆچی شارەوە. بۆچی گوندەکەی خۆتان بەجێهێشت لەبەر چی؟ ئەڵێ من لەو لادێی خۆمانا بم تووشی گوناحە بم تووشی گوناحی گەورە بم ئەکەم خوا ئەم خاتە جەهەنەمەوە نازانم بۆ ئەم بۆچی وا ئەڵێ. باشە کچی من بۆچی خوا تۆ ئەخاتە ئاگری جەهەنمەوە بۆچی بە ئاگری جەهەنم ئەوسوتێنێ بۆ یانی چیو کردوە چ تاوانێکت کردوە. وەڵا هیچ تاوانێکم نەکردوە دکتۆر گیان هیچ تاوانێکی گەورەم نەکردوە بەڵام سەوتێک پێم ئەڵێ ئەگەر لەوێ بیت و کەسێک بێ بۆ ماڵتان یا خەزورم بێ یا برام بێ یا شوبرام بێ یاخود زاواکانمان بێ هەچ کەسێ بێ بۆ ئەوێ ئێ خۆ ئەوان بێن ئەبێ من بچم شتیان بۆ بەرم کە کاتێ شتیان بۆ بەم ئەترسم دەسم بەر دەستیان کەوێ حامیلە بم بیر لەوە کەمەوە ئەمانە یانی هەمووی ئەمە بێتەوە دەنگی دێتە ناو مێشکتەوە پێ دەڵێ کەسێک پێم مەڵێ بەڵێ ئەڵێ بەڵێ. ئەگەر دەستت بەر دەستی کەسێ بکەوێ ئەگەری هەیە حامیلە بی ئەوە لەو تاوانە گەورەتر و لەو هینە گەورەتر من چی بکەم یانی وەکو وایە زیناو کردبێ بە حسابی بەڵێ وەکو خۆت. وایە زینام کردبێ کە یەکێ دەستی بەر دەستم کەوێ من من حەز ناکەم کەسیان بێنە ماڵمان هەر لەبەر ئەوەشە حەزەکەم لێیان دوور کەومەوە کەسیان نێن بۆ ماڵمان. کاک دکتۆر وەڵایی ئێمە بەڕاستی لە کەسوکار و لە هەموو کەسێ دوور کەوتوینەتەوە نە ماڵە باوکی ئەو نە ماڵە باوکی من کەس سەردانمان ناکات سەریان بۆ ماڵا نەکردووە باشە لەبەر ئەوەی ئەم ئەم بیرکردنەوەی هەیە. باشە کاک ڕێبوار گیان ئێمە تۆ جەنابت دەڵێی شەش ساڵ ماوەیەکی زۆر زۆرە بۆ پشتگوێتان خستووە یانی بۆ نەگەڕاوی چارەسەری ئەم کێشەی بکەی بۆ وەڵای ئاوا دکتۆر. پاڵی لێیاوەتەوە. دکتۆر هەرچی شوێنە گێڕاومە دکتۆر نەماوە نەیبەم دنیای پارەم سەرف کردووە. بەڵێ. حەب و دەرمان ئەوە خۆی ئەزانێ چەنێ حەب و دەرمانی هەیە عیلاج ئەخوا هیچ دوو جاریش نازانم کارەبایان لەسەری یاوە بە حساب چاک بێ هیچ ئینێکی نەبوو. بەڵێ نازدار خان فەرموو. بەخوا دکتۆر تۆ چیم پێ بڵێی من بەقسەتەکەم بەڵام تخوا عیلاجم بۆ مەنوسە باوەڕکە بەچم عیلاجە خۆم بەڕاستی یانی بێزار حەب و بووم لەم دەرمانە؟ عیلاجە ئەرەوەڵا. نەوەڵا کچی من با یەک شتت پێ بڵێم یانی بەداخەوە بۆ ئەو بەڕێزانەی کە ئەم هەموو حەپ و دەرمانەیان بۆ تۆ نووسیوە ساڵێ نەبوو دوو نەبوو سێ نەبوو چوار نەبوو ئەم دکتۆرە و دکتۆرە کردووە تۆ بوایە لە لای یەک پزیشکیش بە بەردەوام بوویتایە بۆی کە متابەعەی حاڵەتەکەی بکردایە کچی من تۆ لای ئەو چووی ئیتر نەچوویتەوە بۆ لای چووی بۆ لای ئەو ئیتر حاڵەتەکە پەرت و بڵاو بووە هەر حەپ و دەرمانە خواردووە پەناو بۆ ئەم بردووە پەناو بۆ ئەو بردووە پەناو بۆ بردووە حەپ و دەرمان چ کاتێکە بێ کە تۆ خەلەلێک لە هۆرمۆناتا هەبێ حەپ و دەرمان زەڕورە چاکە هەنێ ئافرەتێ حەملێ بێ دوای مناڵ بوون باری دەروونیەکەی تێگەچێ هەندێکی کەم تووشی کەئابە و خەمۆکیە بێ ئەوە عیلاقەی بە ئەوەی لابێ حەپ و دەرمان و عیلاج خوا بەڵام ئەم کەیسەی تۆ عیلاقەی بە بیرکردنەوەوە هەیە کچی من ئەمە فکرەیەکی بۆگەن ێتە ناو مێشکتەوە تۆ وا تەسەورەکەی و من با بۆشە ڕوون کەمەوە ئەو فکرەیە دەنگی خەڵک نییە بەڵام تۆ وا تەسەورەکەی ئەوە دەنگی خۆتە خۆت بیرکردنەوەی خۆتە ئیتر بزانە لە کۆنا بە مناڵی چیان پێ وتووی فکرەی غەڵەتی وەرگرتووە ترسانویانی چی چی لە ناو مێشکی خۆتا لە ناو میمۆریەکە ئێمە هەرچیە بکەین خەست نەبێ وەکو مۆبایل وایە شتەکان خەست نەبێ ئینجا ئێستا نیە هەر پیاوێک ئەبینی وەکو کۆدەکەی بێت چۆن ئێستا تۆ لە ناو کۆمپیوتەرە لاپتۆپە هەیە شت خەزن کراوە لەوانەیە سەد فایلی تیابێ هەتا ناوی فایلەکە نەنووسی یا ئەو شتە نەنووسی نایەتە سەر شاشەکە ئەویش کە پیاوەکە و بینی و یا شتێک بیری لێکردەوە ڕێک یەتە شاشەی مێشکی کە تۆ وا ئەبێ وا ئەبێ ئەم حاڵەتە ئەبێ کەواتە تۆ کچەکەی من بە هیچ شێوەیەک بە حەپ و دەرمانەوە دیارەوە شەش ساڵیشە ئەو فکرەیە ناگۆڕێ با من پێو بڵێم چۆن ئەگۆڕێ یەکەم شت کچی من ئەبێت ئێستا تۆ وەکو ئینسانێکی عاقڵ و تێگەیشتوو خوا عەقڵی یاویتێ بیری لێ بکەرەوە لەواچێ لەلایەنی زانستی شەوانێ خوێنشتە تەواو نەکردووە ئەگەر زیندەوەرزانی بخوێنایە کچەکەی من ئەگەر شارەزایی و هەبوایە لە بواری زانستەکانەوە ئەکید ئەم فکرە بۆگەنە لە لای ئەوان دروست نابێت لە لای تۆش دروست نابوو بۆ چونکە تۆ ئەزانی حەمل چۆن دروست ئەبێت هەموو ئافرەتێ دوو هێلکەدانی هەیە کچی من هێلکەدانێ لەملا هێلکەدانێ لەملا. لە بەینی هێلکەدانەکە و ڕەحما منداڵدانی ئافرەتا جۆگەلەیەک هەیە پێی ئەڵێن قەناتی ڤالوپ، جۆگەلەی ڤالوپ. ئەبێ تۆوی پیاو لەگەڵ هێلکۆکەی ئافرەتا لەو کەناڵەیا بەیەک بگەن و تەڵقیح هەبێ، هەموو جارێک تەڵقیح نابێ، ئا لەوێ مناڵ دروست دەبێ کچی من. لە دەرەوە لە دەسا دروست نابێت. بە هیچ شێوەیەک دەست بە دەستدان نەقڵ نابێت ئەو حاڵەتە. یانی ئێرە تۆ وا تەسەورەکەی کە ئەم شتە، ئەمەیە فکرەی نامەنتقی کچی من. ئەمەیە کە ئەڵێن فکرەی بۆگەن تۆ خۆ تووشی ئەوە کردووە.